ماوەیەکە باس لە یەکگرتنی یەکگرتووی ئیسلامی و هەروها کۆمەڵی ئیسلامی تەنانەت هەندێک زار باس لە بستنەوەی ئیسلامیش دەکرێت لە هاوچێشەکەدا. پێت وایە لە ڕووی واقعیەوە یاخود ڕەنگە ڕۆژێک لە ڕۆژان ئەو هێزە ئیسلامیانە یەک بەرەی ئیسلامی دو یاخود یەک حیزبی ئیسلامی دروست بکەن؟ یەک حیزبی ئیسلامی مطلقاً ڕوام نییە درستی بکەن مطلقاً، چونکە ئێمە باوەڕمان بە شتێکەیە کە غەرب پێڵە پلۆرالیزم، واتە خوێندنەوەی جودا بۆ دەقەکان. ئێمە لە زمانی ئەمەوی عەباسیەکان و لە زمانی تابعینەوە اختلافاتمە لەو چە نەزەرمانە هەیە لە عەقیدەیە لە مەزهەبە ئێستا لە فکر و سیاسەتە تەبعاً زۆرترمانێ. کۆمەڵ کە ڕقەمێکی ئێرانە یەکگرتوو کە ڕەبتە بە ئیخوانەوە چۆن نەتوان ئەمە بەوگەنە یەک مەنهەج هەر نابن بە یەک مەنهەج، یەک بگرن هەرسێکیان بڵێ یەک بگرن بۆ ئینتیخاباتی داهاتوو ئەگەر شەڕی لەسەر کورسەکانی شەڕیان نەبێ متتەفق ببن پێشتر ئەشێ بە لیستێدا بەزن لەسەر شتێکی ئاواتوان یەک بگرن. ئەمە غەیری ئەوە گومانم لە هەموو شتێکی هەیە باوەڕیش ناکەم بیکە.